بسم الله الرحمن الرحيم، الحمد لله، الصلاة والسلام على رسول الله محمد وآله وصحبه ومن اهتدى بهداه. لە تەفسیری سوڕەتی الأعراف گەیشتینە ئایەتی 68 کە لە ئایەتەکانی پێشووتر دەرسی ڕابردوو بە کورتی خوای گەورە باسی بەسەرهاتی نوح پێغەمبەری کرد بۆ پێغەمبەرمان صلی الله علیه وسلم و بۆ ئێمە، بۆ ئەوەی بزانین کە ڕێگا و بانگەوازی پێغەمبەران سەلامی خوایان لێبێ بە چەندان ناڕەحەتی و ناخۆشیدا تێپەڕیون و پێغەمبەران لەلایەن قەومەکانیانەوە دەیان ئەشکەنجە و ئازار دراون، بەڵام هەر ئارامیان گرتووە. دواتر تەمەن خوای گەورە هاتە سەر بەسەرهاتی قەومی عاد کە ئەوانیش پێغەمبەرەکەی خۆیان کە ناوی هود بوو بە جۆرەها شێوە هەم بە تەعزیبی دەروونی و هەروەها بە زمانیان و دواتر بە هەڕەشە لێکردن ڕووبەڕووی بوونەوە و زۆرینەیان شوێنی نەکەوتن، بەڵام تا ئەو کاتێک کە خوای گەورە قەومەکەی لەناو برد و خوای گەورە نوحی ئەوە هودی ڕزگار کرد، هەر بەردەوام بوو لەسەر دەعوە و بانگەوازیەکەی. جا ئەوە پەیامی هودە سەلامی خوای لەسەر بێت بۆ قەومەکەی. ها دەفەرمێت أبلغكم، ها لە ئاەتەکەی پێشووتردا گوتی يا قوم ليس بي سفاهة، خەڵکەکەی وتیان ئێمە پێمان وایە تۆ تووشی گەمژەیی و کەم عاقڵی بووی. ئەو لە جیاتی ئەوەی پێیان بڵێتەوە ئێوە گەمژەن و ئێوە بێ عاقڵن، تەنها گوتی ئەی گەلەکەمە من تووشی کەم عاقڵی و تووشی هیچ نەفامی و نەزانیەک نەبووم، بەڵکو ئەوەی دەیڵێم و ئەوەی هێناومە تەنها پەیامە، پەیامەکەش لەلایەن کێوەیە؟ لەلایەن پەروەردیگاری جیهانیانەوەیە. بۆچی هاتووم؟ أبلغكم، أبلغكم تا پێتان ڕابگەیەنم، أبلغكم یعنی پێتان ڕادەگەیەنم رسالات ربي پەیامەکانی پەروەردیگاری خۆم، پەیامەکانی پەروەردیگاری خۆم یعنی ئەوانەی کە واجبن لەسەرتان، ئەوانەی کە حرامن، ئەوەی کە بابەتی عەقیدەییە، ئەوەی دنیاییە، ئەوەی قیامەتیە. وأنا لكم ومن بۆ ئێوە ناصح، ناصح یعنی ئامۆژگاریکار یا کەسێکی دڵسۆز، ئامۆژگاریکەری ئێوەم یان کەسێکم دڵسۆزی ئێوەم. أمين، أمين کەسێکی دەستپاکیشم، دەستپاک و دەمپاک و داوێنپاک، یعنی هەموو ئەو شتانەی پێم سپێردراون وەکو خۆی پێتان دەگەیەنم و خیانەت و ناپاکیتان لێ ناکەم. أبلغكم پێتان دەگەیەنم، یعنی هاتووم خوا ناردوومی تا پێتان بگەیەنم رسالات ربي پەیامەکانی پەروەردیگاری خۆم، فەرمانەکانی پەروەردیگاری خۆم. و هەروەها وأنا لكم من بۆ ئێوە ناصح یعنی ئامۆژگاریکەر یان دڵسۆزێکی ئەمینم. ئەمینم یعنی ئەوەی کە پێم سپێردراوە وەکو خۆی دەیگەیەنم و ناپاکیتان لەگەڵدا ناکەم بە هیچ شێوەیەکی. أبلغكم رسالات ربي پێتان دەگەیەنم پەیامەکانی پەروەردیگارم، پەیامەکانی پەروەردیگارم. وأنا لكم من بۆ ئێوە ناصح کەسێکی دڵسۆز و ئامۆژگاریکارم. پاشان ئەمینم، ئەمینم یعنی ڕاستم لەوەی کە هێناومە، ڕاست دەڵێم لەوەی کە دەیڵێم و هیچ ناپاکیەکتان یان ناپاکیەکتان لەگەڵدا ناکەم. ئەوجار پێیان دەڵێت أوعجبتم ئایا پێتان سەیرە أن جاءكم کە بێ بۆتان ذكر من ربكم، ذكر یعنی ئامۆژگاری لەلایەن پەروەردیگارتانەوە، على رجل لەسەر پیاوێک، لە ڕێگای پیاوێکەوە، منكم کە لە خۆتانە، لينذركم تا بتان ترسێنێت و ئاگادارتان کاتەوە. أوعجبتم پێتان سەیرە أن جاءكم کە بێت بۆتان ذكر ئامۆژگاری من ربكم لەلایەن پەروەردیگارتانەوە، على رجل منكم لە ڕێگای پیاوێکەوە کە لە خۆتانە، بە پیاوێکدا کە لە خۆتانە. بۆچیش هاتووە ئەو پیاوە؟ لينذركم تا ئێوە بترسێنێت، تا ئێوە ئاگادار کاتەوە. ئەوجار واذكروا، واذكروا یعنی وەبیر خۆتانی بێننەوە، إذ جعلكم کاتێک ئێوەی گێڕا، یعنی خوای گەورە ئێوەی کردا، ئێوەی گێڕا بە خولەفاء بە جێنشین، من بعد قوم نوح لە دوای گەلی نوح. إذ جعلکم کاتێک کە ئێوەی گێڕا بە خولەفاء بە جێنشین من بعد قوم نوح لە دوای گەلی نوح. تەبەن یەکەم قەوم یەکەم گەل و یەکەم پێغەمبەریش تەبەن پێغەمبەر هود بووە و یەکەم قەوم قەومی عاد بووە کە لەسەر زەوی نیشتەجێ بوون و و پێغەمبەرایەتیان لەناودا هاتووە. بۆیە دەفەرمێ واذکروا وەبیر خۆتانی بێننەوە اذ جعلکم کاتێک کە خوای گەورە ئێوەی گێڕاوە ئێوەی کردووە بە خولەفا بە جێنشین من بعد قوم نوح لە دوای گەلی نوح لە دوای لەناوبردنی گەلی نوح. ئەوجا تایبەتمەندیەکەتان چیە وزادکم خوای گەورە زیادی کردووە بۆ ئێوە فی الخلق یعنی لە شێوەی دروستکردندا لە شێوەی هەیکەل قەبارەتان لە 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 یعنی لە گەورەی و بچووکیدا ئێوە لە قەومەکانی پێشووتر لە قەومی نوحش و پێشتریش هەیکەلتان و جسمتان گەورەترە. ئەوجا بەستا یعنی زیاتر هێزتان تێدایە و هەروەها حەجمیشتان قەبارەشتان لە قەبارەی ئەوانەی پێشووتر گەورەترە. ئەوجا دەفەرمێ فاذکروا وەبیر خۆتانی بێننەوە آلاء اللە نیشانەکانی خوا نیعمەتەکانی خوا لعلکم تفلحون بە ئومێدی ئەوەی یا بۆ ئەوەی ئێوە سەرفراز و بەختەوەر بن. تفلحون سەرفراز بن یان لە ڕزگاربووان بن لە ناڕەحەتیەکان ڕزگارتان ببێت و بە بەهەشت خوای گەورە سەرفرازتان کرد. ئەوە عەجبتم ئایا پێتان سەیرە ئەن جاءکم کە هاتووە بۆتان ذکر من ربکم ئامۆژگاریەک لەلایەن پەروەردگارتانەوە علی رجل لەڕێی پیاوێکەوە منکم کە لە خۆتانە لینذرکم تا بتانترسێنێ لە چی بتانترسێنێ ها لە گەیشتنەوە بە خوا و بە قیامەت و بە سزای دوا ڕۆژ ئەوجار واذکروا وەبیر خۆشتانی بێننەوە اذ جعلکم کاتێک کە خوای گەورە ئێوەی گێڕاوە بە خولەفاء خولەفاء یەعنی بە جێنشینی سەر زەوی من بعد قوم نوح لە دوای لەناوبردنی گەلی نوح. ئەوجار وزادکم بۆ ئێوەشی زیاد کردووە خوا فی الخلق لە شێوەی دروست کردنتاندا بەستە، بەستە یەعنی هەم هێز و هەمیش قەبارە، هێزتان هێزی ناو ئەندامەکانی جەستەتان زۆرترە لە قەومەکانی پێشووترتان و لاشە و شێوەی ئەوەکەشتان یانی قەبارەی خۆشتان و ئی ئەندامەکانی جەستەتان لە ئی قەومەکانی پێش و پێش خۆتان گەورەترە. فاذکروا وەبیر خۆتانی بێننەوە آلاء آلاء یعنی نیشانە نیعمەت بەڵگە نیشانە و چاکەکانی خوا لعلکم تفلحون بە ئومێدی ئەوەی سەرفراز بن. ئەوە عجبتم ئایا سەرتان سوڕ دەمێنێ، ان جاءکم ذکر من ربکم، کە هاتووە بۆتان ئامۆژگاری لەلایەن پەروەردگارتانەوە، علی رجل منکم، لە ڕێگای پیاوێکەوە کە لە خۆتانە، واذکروا اذ جعلکم، بیر بکەنەوە کاتێک خوای گەورە ئێوەی گێڕاوە بە جێنشینی سەر زەوی لە دوای لەناوبردنی قەومی نوح، وە بۆ ئێوەشی زیاد کردووە لە شێوای دروستکردنتاندا، لە شێوەی خیلقەت، لە دروستکردنتاندا بەس تاوان بەسین و بەساڵیش بەستە یا بەستە یعنی هێزی زیاتری خستونەتە ناو ئەندامەکانی جەستەتان و هەروەها ئەندامەکانی جەستەشتان لە ئەندامی جەستەی پێش خۆتان گەورەترە. فاذکروا بیر بکەنەوە و بیر خۆتانی بێنە آلاء یعنی نیعمەتەکانی خوا لعلکم تفلحون بۆ ئەوەی خوای گەورە ڕزگارتان کا، خوای گەورە سەرفرازتان کا. قالوا ئەوجا گوتیان چی؟ ئەجئتنا ئەجئتنا ئایا تۆ هاتووی بۆ لای ئێمە لنعبد الله وحده بۆ ئەوەی خوا بپەرستین بە تەنها بەسەر سوڕمانەوە. ئەجئتنا ئایا تۆ هاتووی بۆ لای ئێمە هاتووی بۆ لای ئێمە ئەی هود لنعبد اللە وحده بۆ ئەوەی خوا بپەرستین بە تەنها ونذر وە واز بێنین ما ما لەو شتانەی کان کە لە ڕابردوودا یعبد دەیان پەرستن آباؤنا باب و باپیرانمان دەتەوێ هەمووانمان پێ بەندەی یەک خوا. واز بێنین لەو هەموو خوایانەی کە باو و باپیرانی ئێمە پێشتر پەرستوویانە؟ قالوا اجئتنا، گوتیان ئایا تۆ جئتنا هاتووی بۆ لای ئێمە؟ لنعبد اللە وحده، هەر بۆ ئەوەی خوا بپەرستین بە تەنها، ئەویان بەلاوە شتێکی کەم بوو ئەوە بوو. ونذر، و دەتەوێ واز بێنین ما كان يعبد آباؤنا، لەو شتانەی کە دەیان پەرستن باب و باپیرانمان. تەبعەن بێگومان تەبعەن هودیش وەڵامی داونەتەوە کە خواپەرستی ئەگەر بکەن بە تەنها خوا ئەوەتان بۆ دەکات و ئەوەتان بۆ دەکا و ئەگەر نەتان کرد سزاتان دەدا عقوبەتان دەدا. بۆیە بەبێ منەتی دەڵێن فأتنا، دەی بۆمان بێنە بما تعدنا، بەو شتانەی ئێمەی پێ دەترسێنی، بەو شتانەی هەڕەشەی پێ لە ئێمە دەکەی، إن كنت من الصادقین، ئەگەر تۆ لە ڕاستگۆیانی. واضحە؟ قالوا، گوتیان، اجئتنا، اجئتنا، ئایا تۆ هاتووی بۆ لای ئێمە، لنعبد اللە وحده، بۆ ئەوەی بپەرستین خوا، اللە، بە تەنها، وە هەروەها، ونذر، واز بێنین، ما، لەو شتانەی کە، کان، لە ڕابردوودا، یعبد، دەیان پەرستن، آباؤنا، باب و باپیرانمان، فأتنا، بێنە بۆمان، بما تعدنا، بما یەعنی بەو شتانەی، تعدنا، تۆ ئێمەی پێ دەترسێنی، هەڕەشەی پێ لە ئێمە دەکەی، ان کنت، ئەگەر تۆ، من الصادقین، لە ڕاستگۆیانی. ئەوجار هود سەلامی خوای لێ بێ، یانی دوای ئەوەی کە تەبعەن دەعوە و بانگەوازیان دەکات و لێیان نائومێد دەبێت و دەزانی کەسی دیکە ئیمان ناهێنێت و کاتی عقوبەدانیان دێ، دەڵێ قال، قال، هود فەرمووی قد وقع علیکم، بێگومان وقع علیکم یعنی هاتە خوارێ بەسەر ئێوەدا، جێبەجێ بوو بەسەر ئێوەدا، من ربکم لەلایەن پەروەردگارتانەوە، رجس وغضب، رجس یعنی پیسی مەعنا لوغەویەکەی، وغضب وهەروەها توڕەیش، قد وقع علیکم یعنی بێگومان هاتە دابەزیە خوارێ بەسەر ئێوەدا، جێگیر بوو بەسەر ئێوەدا، رجس یعنی پیسی، بەڵام لێرە بە مەعنای سزایە، و هەروەها وغضب توڕەیش لەلایەن خواوە کە سزای قەومی عاد کە پێغەمبەرەکەیان هودا لە شوێنیکە باسی دەکا کە خوای گەورە بایەکی وێرانکەری بەهێزی بەسەردا ناردن کە سەخەرها عەلەیهیم سەبع لەیال ثمانية سبع ليال وثمانية أيام، طبعا حەوت شەو و هەشت ڕۆژ ئەو بایە طبعا بە شێوازێک بوو طبعا لە هەموو کونەکانی جەستەیان دەچووە ژوورێ، ئاخیری طبعا کردنی بە کەسانێکی بێناوکی وەک دەڵێ قەبارە ماوە، وەکو هەیکەلێکی یعنی پەیکەرێکیان لێ هات کە پێستی و دیوە ڕواڵەتیەکەیان مابوو، بەڵام ڕیخەڵۆکە ئەوی ناوسکیان هەمووی هات بۆ دەرێ و هەر هەمویان لە شوێنی خۆیان مردن. بەڵام هەمیشە خوای گەورە عادەتی وا بووە تەبعەن پێش ئەوەی قەومەکەی گەلەکەی لەناو ببا ئاگاداری کردوونەتەوە. بۆیە کە دەڵێ قد وقع علیکم یعنی ئاگادار بن ئەو شتێک کە داوای دەکەن و کە لێی بێنەتن و لێی ناترسێن ئەوە هاتە سەرتان، وەک کاتی هاتنەکەی هاتووە ئاگاتان لە خۆتان بێ. بۆیە دەفەرمێ قال قال هود سەلامی خوای لێ بێ فەرمووی قد وقع علیکم بێگومان هاتە سەرتان جێبەجێ بوو بەسەرتاندا من ربکم لەلایەن پەروەردگارتانەوە رجس پیسی سزا وغضب و هەروەها تووڕەیی خواش. ئەوجار پێیان دەڵێ ئەتوجادلوننی ئایا ئێوە مناقەشە و دمەقاڵێ لەگەڵ مندا دەکەن فی ئەسماء سەبارەت بە ناوانێک سمەیتموها کە ئێوە خۆتان ناوتان ناون. مەبەستی چییە؟ مەبەستی ئەو بتانەنە کە هەر یەکەیان ناوێکیان لێ نابوو، لەو ناوانەی کە بۆ خۆیان دایان تاشی بوو بۆ دار و بەردەکان، دەهاتن مجادلەیان لەگەڵ هود پێغەمبەردا دەکرد، بەرگریان لەو خوا بەرد و دارانە دەکرد، لەو شتانە دەکرد کە بەدەستی خۆیان دروستیان کردبوون و نەفع و نەزەڕیشیان بەدەست نەبوو، دەیانەویست لەگەڵ خوا لەگەڵ ئەڵڵا بەراوردی کەن، لەگەڵ خالقی بەشەر و مرۆڤ و ئینسانەکان بەراوردی کەن. بۆیە دەفەرمێ ئەتوجادلوننی، ئەو قسەی هودیە بۆ قەومەکەی، ئایا ئێوە مناقەشە لەگەڵ مندا دەکەن فی ئەسماء سەبارەت بە ناوانێک، دەکرێت بڵێین سەبارەت بە بتانێک کە سەمەیتوموها ئێوە خۆتان ناوتان لێناون. أنتم وآباؤكم خۆتان و باب و باپیرانتان. ئەوجا دەفەرمێ ما أنزل الله بها من سلطان نەیناردۆتە خوارێ خوا بها یعنی لەسەر پەرستنی ئەو ناوانە ئەو خوا درۆینانە من سلطان هیچ بەڵگەیەک. تەبعەن ئەوان هەر سوور دەبن لەسەر بێمنەتی خۆیان و لەو سزایەش ناترسن کە هود باسی دەکا. بۆیە هود سەلامی خوای لێ بێ پێیان دەڵێ فانتظروا دەی چاوەڕێ بن چاوەڕێ بن تا خوا خوای گەورە عقوبەتان دەدا یا ناتاندا تا خوا بەرگەی دەگرن یا بەرگەی ناگرن. ئینی معکم بێگومان منیش لەگەڵ ئێوە من المنتظرین لە چاوەڕوانیکەران دەبم. ئێوە چاوەڕێ بن ئەمنیش چاوەڕێ دەبم. بزانم قسەی ئێوە کە خۆتان پێ ڕزگار دەکرێ و ئەمن پێغەمبەر نیم و هیچم بەدەست نییە ڕاست دەردەچێ یا ئەوەتەیە سزاکەتان بۆ دێ. قال فەرمووی هود قد بێگومان وقع علیکم هاتە خوارێ بەسەرتاندا دابەزی بەسەرتاندا جێگیر بوو لەسەرتان تووشتان بوو هەموو مەعناکانی هەر ڕاستن من ربکم لەلایەن پەروەردیگارتانەوە رجس وغضب پیسی و تووڕەیی کە پیسیەکە یعنی سزا و تووڕەیی. ئەتجادلوننی ئایا ئێوە دمەقاڵێ لەگەڵ مندا دەکەن فی ئەسماء سەبارەت بە ناوانێک دەکرێت بڵێین سەبارەت بە بتانێک کە سەمەیتموها ئێوە بۆ خۆتان ناوتان لێناون ئەنتم و ئاباؤکم خۆتان و باب و باپیرانتان ما أنزل الله بها من سلطان نەیناردۆتە خوارێ خوا لەسەر پەرستنی ئەو خوا بێکەڵکانە من سلطان هیچ بەڵگەیەک. فانتظروا چاوەڕێ بن بزانن بەڵێنەکان هەڕەشەکان سزاکانی خوا کە باسیان دەکات دێن. ئینی معکم بێگومان منیش لەگەڵ ئێوە من المنتظرین لە چاوەڕوانیکەران دەبم. خوا دەفەرمێ فأنجیناه ئێمە هودمان ڕزگار کرد والذین و ئەو کەسانەشمان ڕزگار کردن معه کە لەگەڵیدا ئیمانیان هێنابوو برحمة منا بەهۆی میهرەبانی و بەزەییەک لەلایەن خۆمانەوە. ئەوە یەک. فأنجیناه ڕزگارمان کرد نوح نوح نا عەفو هود والذین معه ئەوانەشی کە لەگەڵیدا بوون برحمة منا بەهۆی میهرەبانی و بەزەییەک لەلایەن خۆمانەوە. ئەوە یەک. ئەی چی کەشمان کرد؟ وقطعنا و بڕیشمان کۆتایشمان هێنا بە دابیڕە الذین کفروا دابر یعنی بخۆ یعنی کلک یعنی لای پشتەوەی ئەوانەی کە بە درۆیان دەزانی نیشانەکانی ئێمە یعنی پاشماوەی یا هەموو ئەوانەی کە بە درۆیان دەزانی نیشانەکانی ئێمە. وقطعنا یعنی پچڕاندمان لەناومان بردن دابر القوم الذین پاشماوەی ئەوانەی کە بە درۆیان دەزانی بەڵگە و نیشانەکانی ئێمە. ئەوجا خوا دەفەرمێ وما كانوا مؤمنین بۆ خوا لەناوی بردن؟ لەبەرئەوەی ئەوان ئیماندار نەبوون، باوەڕیان نەهێنا، نەبوونە کەسانێک کە باوەڕ بە خوا و بە پێغەمبەرەکەی و بە بەڵێنەکانی خوا و بە هەڕەشەکانی پێغەمبەرەکان بترسێن. نە بە بەڵێنەکان تەوان ئیمانیان هێنا، نە بە هەڕەشەکانیش ترسان، بۆیە خوای گەورە سزای دان. فأنجیناه ئێمە هودمان ڕزگار کرد، والذین معه ئەوانەشمان ڕزگار کردن کە لەگەڵیدا بوون، برحمة منا بە میهرەبانییەک لەلایەن خۆمانەوە، وقطعنا پچڕاندیشمان، بۆ خۆی یەعنی بڕیمان، بەڵام یەعنی لەناومان بردن، دابر الذین پاشماوەی ئەوانەی کە بە درۆیان دەزانی یا بە درۆیان زانی بوو نیشانەکانی ئێمە، یەعنی لەناومان بردن هەموو ئەوانەی کە بە درۆیان زانی بوو بەڵگە و نیشانەکانی ئێمە، وما كانوا مؤمنین ئەوان هەر نەبوونە باوەڕدار، ئەوان هەر ئیمانیان نەهێنا و هەر لەسەر کوفر و بێ باوەڕیەکە خۆیان بەردەوام بوون هەتا خوا کوشتنی. بەسەرهاتی سێهەم کە خوای گەورە بۆ ئێمە و بۆ پێغەمبەر باسی دەکات صلی الله علیه وسلم بەسەرهاتی قەومی ثەمودە کە دەفەرمێ وإلی ثەمود أخاهم صالحا و ڕەوانەشمان کرد بۆ لای گەلی ثەمود براکەی خۆیان کەسێک کە لە خزم و عەشیرەت و ناسیاوەکانی خۆیانە صالح سەلامی خوای لێ بێ. وإلی ثەمود أخاهم صالحا ڕەوانەشمان کرد بۆ لای گەلی ثەمود براکە و ناسراوەکەی ناسیاوەکەی خۆیان کە صالح پێغەمبەرە سەلامی خوای لێ بێ. قال یا قوم ئەویش گوتی ئەی گەلەکەم اعبدوا الله خوا بپەرستن ما لكم من إله غیره نییە بۆ ئێوە هیچ پەرستراوێک جگە لە خوا. ها دیقەتی دەنێ سێ پێغەمبەر جارێ هەر سێک پێغەمبەرەکە یەکەم قسەیان وەکو یەکە وایە نوحیش سەلامی خوای لەسەر بێ هودیش. و هەروەها ساڵحیش وەک پێغەمبەرانی دیکەش لە بابەتی خوا بەیەکزانین و خوا پەرستیدا و شەریک بڕیار نەداندا بۆ خوا یەک پەیامیان پێ بووە. دینی هەموو پێغەمبەران لە ئادەمەوە هەتا کۆتا کەسیش یەک دینە لە عەقیدەدا ها لە بیر و باوەڕدا لە لە ئەسڵی ئیمانەکەدا کە ئەوە تەبعەن زەڕوورە ئینسان تێیدا خەلەلی نەبێ دەنا بابەتی دیکە ئەها شێوازی عیبادەت و خواپەرستی و تەنانەت حەڵاڵ و حەرامیش لە دینێکەوە بۆ دینێکی دیکە جیاواز بووە بەس بابەتی عەقیدەیی تەبعەن هیچ کات جیاواز نەبووە ئەوە کە خوا تەنها یەک دانەیە و شەریکی نینە ئەوە دەبێت لە کن هەموو کەسێک هەبێت کە خۆی بە موسڵمان دەزانێت، وإلی ثمود ڕەوانەمان کرد بۆ گەلی ثەمود براکەی خۆیان صاڵح سەلامی خوای لێ بێ، قال یا قوم گوتی ئەی گەلەکەم اعبدوا اللە خوا بپەرستن ما لکم بۆ ئێوە نییە من اله هیچ پەرستراوێک غیره جگە لە خوا، قد بێگومان، جاءتکم هات بۆتان، بینە بەڵگە و نیشانەی ئاشکرا، من ربکم لەلایەن پەروەردگارتان. یەک لە نیشانەکان چی بووە؟ وشتر بووە، تەوان داوایان کردووە موعجیزەیەکمان بۆ بێنە با باوەڕت پێ بکەین، ئەویش شتێکی مەحاڵیان لە عەقڵی خۆیاندا پێ گوتووە، ها پێیان وابووە ساڵح ناتوانێت، گوتویانە وەرە لەو بەردەی با وشترێکمان بۆ بێتە دەرێ یا بتوانە وشترێکمان بۆ بێنە دەرێ. ئەوان خۆ ئەوش پێغەمبەرە، خوای گەورە وەکو موعجیزە گوتویەتی دەی با ئەوان بەردەکەی دیاریکەنا بۆی نەڵێن دوایە ئەوەی تێدایە سیحرە و جادوویە. بۆ خۆیان خەڵکەکە بەردێکیان دیاری کرد وتیانە لەو بەردەی وشترێکمان بۆ بێنە دەرێ. ئەوان بە ئەمری خوای گەورە دەستی لێداوە یا دوعای کردووە وشترێک لە بەردەکەی هاتۆتە دەرێ کە وشترێکی گەورەتر لە وشترەکەی ئەوان. دەفەرموون شێوازەکەی ڕەنگی سوور، شێوازەکەی وا بووە بەوەی کە حەملی هەبێت، سکی هەبێت، بێچووی ببێت، بەڵام تەبعەن بێچووی لە سکیدا نەبووە و شیری بە ئەندازەیەک تێدا بووە بەشی هەر هەموو خەڵکی کردووە. یعنی ئەگەر هیچ وشترێکی دیکەیان بەکار نەهێنابایە هێندە شیری دەدان، هێندە بەرهەمی هەبوو بەشی هەموو خەڵکی کە چەند ئاوەدانی زۆر زۆر یعنی لە یعنی شوێن کەوتەی بە حساب ساڵح پێغەمبەر بوون، بەشی هەمووانی شیر تێدا بووە، بەس تەمەن ئاوی لە وشتری دیکە زیاتر خواردۆتەوە، لەوەڕ خواردنیشی زیاتر خواردووە. دواتر یعنی بیانوی پێدەگرن دەڵێن وشترەکەت ئاوی زۆر دەخواتەوە و بەشی ئاوی ئەوەی ئێمە ناکا و وشترەکانی ئێمە لێی دەترسێن و کە پێیشیان بە وشتران نەمابوو. تەبعەن ئەگەر لە خۆیان نەگۆڕیبایە ئەوان دەیانتوانی وەک دەڵێ بەس پشت بەو وشترەی ببەستن بۆ هەموو پێداویستیەکانیان. ئاخیری تەمەن دابەشیان کردبوو بە حساب ڕۆژێک وشترەکەی ساڵح یعنی بەسەرە وشترەکەی ساڵح پێغەمبەر لە کاتێکیدا ئاوی بخواتەوە ئەوی دیکە لە کاتێکی دیکەدا. ئاخیری تەمان هەر ئەوەیان کرد خۆیان یەکلایی کردەوە. پیاوێک بە ناوی قەدار، تەمان قەدار خۆی یەکلا کردەوە کە بیکوژێ. چەند کەسشی لەگەڵ بوون، دەڵێن نۆ کەس یا هەشت کەسی لەگەڵ بوون، تەمان یارمەتیان داوە. خەڵکەکەی دیکەش دوو بەش بووە، تەمان ساڵح و ئەوەی لەگەڵ ساڵحی پێغەمبەر ساڵح پێغەمبەری دابوون گوتویانە نەکەن سەری ببڕن دەنا خوا غەزەبتان لێ دەگرێ. خەڵکێکیش بێدەنگ بووە. خوا کە عقوبەی ناردووە کامە بەرکەوتوون؟ تەبان شمشێر وەشێنەکەش بەرکەوتووە، ئەوەشی یارمەتی داون، ئەوەشی بێدەنگ بوون. خوای گەورە لە دنیادا هەمووی وەکو یەکی سزا داون. ها جا لە قیامەتێ عقوبەیان یا سزایان جیاوازە، گرنگ ئەوان تەبان هەموو بە کافری مردوون. ئەوەی کە ڕزگاریان بووە تەنها ئەو کەسانە بوون کە ڕێگریان لە خراپەی کردووە. ها وإلى ثمود أخاهم صالحا ڕەوانەمان کرد بۆ لای گەلی ثەمود براکەی خۆیان صالح سەلامی خوای لێ بێ، قال یا قوم گوتی ئەی گەلەکەم اعبدوا اللە خوا بپەرستن بە تەنها، ما لکم بۆ ئێوە نییە من إله هیچ پەرستراوێک بە حەق غیره جگە لە خوا. قد جاءتکم بێگومان هاتووە بۆتان بینە بەڵگە و نیشانە و موعجیزەی ئاشکرا من ربکم لەلایەن پەروەردگارتان. موعجیزەکە چیە؟ پێی فەرموون هذه ئا ئەوە ناقە اللە وشتری خوایە، تەوەن وشتری دیکە شەری خوان وایە، بەڵام ئەو لەبەرئەوەی بە شێوازێکی تایبەت دروست بووە ئەوە نەبووە داک و بابی هەبێت و زاوزێی کردبێت. وەکو موعجیزە خوا ناردوێتی بۆیە پاڵی دەداتە لای خۆی، هذه ناقة اللە ئەوە وشتری خوایە، لکم آیە بۆ ئێوە نیشانەیە، بۆ ئێوە بەڵگەیە، بۆ ئێوە موعجیزەیە، فذروها لێی گەڕێن وازی لێ بێنن، تأکل با بخوا بۆ خۆی، فی ارض اللە لە زەوی خوا، پێویستی بەوە نەبوو کەس خواردنیشی پێ بدا خزمەتی کا، ها بۆ خۆی خواردنی خۆی پەیدا دەکرد، لێی گەڕێن با خواردن بخوا لە زەوی، ولا تمسوها نەکەن دەستی لێ دەن، بسوء بە خراپە، دەنا فیأخذکم دەتانگرێت خوا سزاتان دەدا خوا بەچی؟ بعذاب دەتانگرێ و توشتان دەبێ عذاب الیم سزایەکی زۆر بەئێش. جا بەسەرهاتەکە لەوەکەی کەدا تەواو دەبێ. وإلى ثمود أخاهم صالحا ڕەوانەمان کرد بۆ لای قەومی ثەمود براکەی خۆیان ناسیاوەکەی خۆیان صاڵح. قال یا قوم اعبدوا اللە فەرمووی ئەی گەلەکەم خوا بپەرستن بە تەنها و ما لکم من اله غیره بۆ ئێوە نییە هیچ پەرستراوێک جگە لە خوا، قد جاءتکم بێگومان هاتووە بۆتان بینە من ربکم بەڵگە و نیشانەی ئاشکرا لەلایەن پەروەردگارتان، هذه ناقە اللە لکم ئەوە وشتری خوایە بۆ ئێوە نیشانەیە، ئەوە ئاگادارکردنەوەیە. فذروها وازی لێ بێنن، تأکل فی ارض اللە با بخوا لە زەوی خوا، ولا تمسوها ها دەستیشی لێ نەدەن دەستی بۆ نەبەن، بسوء بە خراپە، دەنا فیأخذکم دەتانگرێ توشتان دەبێ، عذاب الیم سزایەکی زۆر بەئێش. صلی الله علی سیدنا.